تەقریبەن دوو مانگە لێرە ئیشەکەم، جیاوازیەکی زۆر زۆریشی هەیە. ئێستا کە ڕێژەی ئافرەت زۆر بووە بۆ کارکردن، بۆ ئێمەش ئاسانە کە بێینە دەرەوە، ئەبینین هاوپیشەی خۆمان هەیە لێرە. شوێنێک کە ئافرەتی کەی لێ بێ بۆ من ئاسانترە کارکردن، هاوپیشەکانم ئافرەت بن زۆر خۆشترە کارکردن. ئێستا زۆر جیاوازتریشە لە پێشوو، چونکە ئێستا مورتاحی بە ئیشەکە ڕاهاتوویت و هەم ئەزموونێکی تازەشە لە ژیانتا وەریەگری. هەریەکە لە ئێمە خۆی پیشەی جیاوازترمان هەیە، ئەزموونمان جیاوازە، بەڵام یەنە ئێرە ئەم ئەزموونەش تاقیەکەینەوە. خۆی سەرەتا هەر هەمووشی ئافرەت بوو ئێرە، بەس بەرە بەرە بەهۆی هەنێ ئیشی قورسەوە کارمەندی کوڕیشمان هەبوو و ئافرەتەکانی یەنە ئێرەش زۆر مورتاحن لەگەڵمان، چونکە هەر ئافرەتە خزمەتیان ئەکات و دڵنیایەکی زۆریشیان ئەیەنێ. ئێمە ئەڵێین تودەی کافێ ماڵی هەمووانە. هەمیشە وەکو ماڵێک لەگەڵیانا ئەبین، یانی خزمەتیان ئەکەین و داواکاریەکانیان بەجێ ئەگەیەنین. جاران ئافرەت هەر ئیشی ناکرد، ئێستا بە ڕۆژیش و بە شەویشە. ئێمە هەنێکمان بە ڕۆژین، ئافرەتی تریش هەیە بە شەوەیە. شەوانەش ئافرەت ئیشەکەن تا درەنگانیش بەپێی پێویستیش ئەمێنینەوە. یانی ناڵێم ئێرە تودەی کافێ بۆ بە ماڵێ، بۆ ئێمە کات خوێندنەوەشمان نییە. جاری وا هەیە پێویستەکان من کارمەندی ڕۆژم، سەیرەکەم کافێکە پێویستی پێیەتی من بمێنمەوە، بە شەویش ئەمێنمەوە کارەکەم و زۆریش ئاساییە. ماوەی دوو مانگە بە نزیکەیی لێرە ئیش ئەکەم. بەڵێ. خۆشە خۆشە وەکو بڵێی خۆشە بەڵام زەحمەتیشی هەیە. ئاستەنگەکانی بەردەمی کچان زیاتر ئەوەیە کە بۆ نمونە شوێن نییە یاخود پارە کەمە یان بۆ بژێوی ژیانی خێزانیەتی یان بۆ ئێرە یان لەبەر تالیق و قسەی کۆمەڵگایە کە ئەیان شکێنێتەوە ناتوانن زۆر کەسێکی ئازاد بن بێن بۆ ئیش و کار. بەڵام سوپاس بۆ خوا ئێمە ئەو ئاستانگەمانم تێپەڕاندووە خۆمان ئافرەتین ئافرەتیش لەوانەیە لە لای ئێمە زیاتر مۆرتاح بێ بۆیە کچیش زیاتریە بۆ لامان هەم بە ئێمەش مۆرتاحین ئێمەش لەوانەیە بە ئەوان مۆرتاح بین بۆیە زۆر کەس سەردانمان ئەکا.